بینەرانی بەڕێز و خۆشەویست، ڕاپۆرتێک لەلایەن هاوکارانمانەوە ئامادەکراوە لەسەر پێشبڕکێیەکی بەشێ لە قوتابیەکانی هەرێمی کوردستان، پێکەوە بینەری دەبین و پاشتر دێینەوە لات. لە 30 ئازار بۆ چواردەیەمین ساڵی لەسەر یەک، پێشبڕکێی نێودەوڵەتی پڕۆژەکان ناسراو بە ئینپۆ بەڕێوەچوو. لەو ڕۆژەدا 800 قوتابی بە 409 پڕۆژە بەشدار بوون. لیژنەکانی هەڵسەنگاندن و دادوەری سەرجەم پڕۆژەکانیان بەسەر کردەوە و وادەی ئاشکراکردنی ئەنجامەکانیان بۆ سیانزەی نیسان دواخست. سەرەنجام ڕۆژی وەرگرتنەوەی ئەنجامەکان هات و قوتابیان بە تاسەوە بۆ چنینەوەی هەوڵ و ماندووبوونەکانیان چاوەڕێ بوون. کۆلێژەکانی یونایتد ساینس وەک نەریتەی هەمیشەیی خۆمان هەوڵمانداوە بە باشترین شێوە ئاستی زانستی خوێندکارەکانمان بەرز بکەینەوە و لە 30 ئازاری ئەمساڵیشدا خوێندکارەکانمان بەشداریان کرد لە چواردەیەمین ئۆڵۆمپیاد ئینپۆ کە لەلایەن کۆلێژەکانمانەوە ئەنجامەدرێ. لەو ئۆڵۆمپیادەدا زیاتر لە 400 پرۆژەی زانستی بەشداری تیا کرد، واتە زیاتر لە 800 خوێندکار پرۆژە زانستیەکانی خۆیانیان لە چەندین بواری جیاوازە پێشکەش کرد. ئەمڕۆ ئێمە لێرە ئامادەی بامبەستی پێشکەشکردنی مەدالیای زێڕ، زیو لەگەڵ برۆنز بەسەر خوێندکارە سەرکەوتوەکانە کە زیاتر لە 250 پرۆژە زانست پرۆژەی زانستی خەڵاتیان پێشکەش ئەکرێ و هەروە ئەم پرۆژانە لێرە کۆتایی پێ نایە. خوێندکارەکانمان لە دوای ئەم ئاهەنگی خەڵاتکردنە پرۆژەکانیان پێشکەشی وڵاتانی دەرەوەکەن وەک وڵاتەکانی ئەمریکا، ڕۆمانیا، هەنگاریا و لەوێش هەوڵ ئەیەن کە بتوان ئاستێکی زۆر باش پێشکەش کەن و سەری خوێندنگەکەیان و وڵاتەکەیان و بەرزکەنەوە، دڵی هەموو لایەکمان بە سەرکەوتنەکانیان خۆش بکەن. بەڵێ، سەبارەت بۆ بابەتش ئێمە لەگەڵ چەند کەسایەتیەکی سەرمایەداردا قسەمان کردووە. لە ساڵی ڕابردووشە چەند سەرمایەدارە خۆشبەختانە ئامادەی خۆیانیان دەربڕی کە پاڵپشتی تەواوی ئەم پرۆژانە بکەن. دەستخۆشی بۆ کەناڵەکەتان، هیوای سەرکەوتن بۆ کۆلێجەکانی یونایتد ساینس دەخوازم. بەڕاستی ئەتوانم بڵێم وەکو یەکێک لە ئەندامانی لیژنەی دادوەری، وەکو هەڵسەنگاندنی ئێمە بۆ پرۆجێکتەکانی ئەم کۆلێجە هەتا ڕادەیەکی زانستی باش، لە ئاستێکی زانستی زۆر باشا بوون. هیوادارین ئەم پرۆژانەیان بەردەوام بێ، لە ساڵانی داهاتوە برەو بە پرۆژەکانیان بەن، کاری باشتر بکەن. هیوادارین هاندان و تەشجیع بۆ خوێندکارەکانیان بەردەوام بێ. بەڕاستی خوێندکاری بەهرەمەندیان تایە. هیوادارین ئێمەش بگەینە ئاستی زانستی وڵاتانی پێشکەوتوو لە داهاتوودا. لەبەرەوەی کە کورد تاکی بەهرەمەندی زۆرە، ئێمەش وەکو وڵاتانی تری پێشکەوتووی جیهان هیچ بەدەر نین لەو توانا شاراوانە کە لە تاکەکانمانا بوونی هەیە. بۆیە زۆر پێویستە ئەو هەماهەنگی و پاڵپشتەی کە بەڕێزت ئاماژەت پێکرد بەرامبەر خوێندکارەکانمان بیخەینە گەڕ، هەتا بتوانین توانا شاراوەکانیان دەرخەین، بیانکەین بە تاکێکی بەهرەدار بۆ دواڕۆژی کورد. ئەتوانین بڵێین لە خوێندنگە حکومیەکانیشا ئەم جۆرە بەهرانە لە خوێندکارانا هەیە، بەڵام لەوانەیە بەداخەوە تا ئێستا ئاشکرا نەبووبێ یا پەیمان پێ نەبردبێ، بەهۆی ئەوەی کە تواناکان کەمن، هاوکاریەکان کەمن، لایەنی مادی لە ئاستی حکومیان کەمترە، بۆیە نەتوانرا وەکو پێویست بایەخ بە تواناکانی ئەو خوێندکارانە بدرێ. بەڵام هیوادارم دڵسۆزانی بواری پەروەردە، خەمخۆرانی بواری پەروەردە لە داهاتوودا زیاتر هەوڵ بەن بۆ دەرخستنی توانا شاراوەکانی ئەو خوێندکارانەی کە بەهرەمەندن لەسەر ئاستی خوێندگا حکومیەکانی هەرێمی کوردستان. ئەمانەی یونایتد ساینس پرۆژەی زۆر جوانی تیا بوو، ئەتوانم بڵێم زۆر پرۆژەی بەسوودی تیا بوو. ئەکرێ هەندێک لەو پرۆژانەی کە ئەتوانین سوودی لێوەربگرین کە سوودی بۆ کۆمەڵگاکەمان هەیە بخرێتە بواری جێبەجێکردنەوە. ئەگەر ئێستا بە من بوترێ ئەڵێم پێویستە هەنێک لەو پرۆژانە بخرێتە بواری جێبەجێکردنەوە تا سوود بە کۆمەڵگای کوردی بگەیەنێ. هەبووە، یەکەم دانە painter robot، دووەم پرۆژە fingerprint pay، دووەم پرۆژە fingerprint pay لە مەکتەبی سەرەتایی کانی کوردە. سەدان قوتابی لە کۆلێژەکانی یونایتد ساینس پاش ئامادەکردنی پڕۆژەیەک بە هەوڵ و شەونخونی چەندان ڕۆژیان، ئێستاکە دوای 15 ڕۆژ لە چاوەڕوانی هاتوونەتەوە بەرەنجامی هەوڵەکانیان ببینن. ئەم قوتابیانە چاوەڕێن بزانن پڕۆژەکانیان gold یا زیو یا بڕۆنزی بەدەستهێناوە. تۆ چاوەڕێکی پڕۆژەکە چی بەدەست بێنێ؟ بەخێر بێن. وەڵا ئیشەڵا چاوەڕێی باشترینین، چ خۆمان حازر کردو بۆ ئەوەی مەدالیای gold بێنێ، بەڵام ئیتر جارێ نەزانراوە ینی بڵێن چی. وەڵا بۆ گۆڵ خۆم حازرە بەڵێ. بە تاکید ئێمە هەوڵی تەواوی خۆمان ناو هەرچیەک وەرگرین پێ خۆشحاڵە بین پێی و هیوادارین پێشکەوتنی زیاتر. پێکەوە بینەرە بین بزانین ئەنجامی ئەم قوتابیانە چییە بێت. بینەرمان بن. هەستێکی زۆر خۆشمان هەیە کە توانیومانە لە ئۆڵۆمپیادێکی ئاوا گەورەیە مەدالیایەکی ئاڵتونی بێنین و ئێمە هیوادارین لە داهاتووە بتوانین شتی زیاتر بکەین و هیوادارین پرۆژەکەمان یارمەتی بدرێت و بتوانین بکەین بە شتێکی عام و خەڵک یعنی خەڵک ئیسفادی لێ بکات. لە ئایندەیە من حەزم لە ئەندازیاریە حەزم لە ئیشکردنەیە و زۆر یعنی خۆم بۆ شتانەوە خەریکەکەم و زۆریش هەوڵێم یعنی جاری وایە دانیشم بەس بۆ ئەوەی بزانم بتوام شتێک بکەم. وەڵایی هەستێکی تایبەتی هەیە تەبان چونکە لە ئێمە لە کۆی 400 پڕۆژە زیاترە ئێمە توانیمانە گۆڵ بەدەست بێنین کە ڕێژێکی زۆر کەم تەلەبە ئەو مەدالیان بەدەستێنا وەڵایی ئێمە ئەگەر کەسێک بۆ نمونە هاوکاریمان بکات ئەم پڕۆژەیە بگات بە سەروتر یعنی ئەم پڕۆژەیە بگات بە کەسێک سەروتر لە ئێمە و بتوانین زیاتر پەری بێبین ئێمە شتێکی بچکۆلەمان دروست کردو ینی بۆ بەرچاو ڕوونیەک ئەگەر ئەمە پەری پێ بدرێت ئەتوانین خزمەتێک بۆم وڵاتە بکەین. هەستێکی خۆشم دەوێ کە بتوانن یارمەتی مەگە و پرۆژەی گەورەترین کرێت توانێ بۆ بەشی شارەوانی وانە بەکار بێن. پێشبڕکێی نێودەوڵەتی پڕۆژەکان ناسراو بە ئینپۆ، پڕۆژەیەکی ساڵانەی کۆلێژەکانی یونایتد ساینسە کە لە هەرێمی کوردستان بە قوتابخانە تورکییەکان ناسراون. لەم پێشبڕکێدا قوتابیانی ئەو کۆلێژانە داهێنانی زانستی لە چەندین بواری وەک فیزیا و کیمیا و بایۆلۆجی و کۆمپیوتەر ئەنجام دەدەن، کە ئەمەش قوتابیان وا لێدەکات کە هەمیشە هزریان بەرەو داهێنان هەنگاو بنێت. بەڵام ئەوەی جێگەی سەرسوڕمانە پاش 14 ساڵ لەم پڕۆژەیە کە هەموو ساڵێک بەرپرسانی حکومەت و وەزارەتی پەروەردە بەسەر یەکەنەوە تا ئێستا حکومەتی هەرێم و وەزارەتی پەروەردە بیرۆکەی ئەوەیان لا دروست نەبووە کە پێشبڕکێیەکی هاوشێوە بۆ قوتابیانی قوتابخانە حکومیەکان ئەنجام بدەن. ڕاستی حەمە ئەمین تایبەت بە بەرنامەی پەیامی ڕۆژ. سلێمانی. بەڵێ خۆشەویستانم دووبارە سڵاوتان لێبێ بڕگەی کۆتایی بەرنامەی پەیامی ڕۆژ بریتە لە پێشبڕکێیەکی زانستی ئین بەناوی ئینپۆ هەمیشە دەگوترێ ئاڕاستەکردن و پەروەردەیەکی جوانی منداڵ و مێردمنداڵەکان لە سەرەتاوە داهاتوویەکی ڕۆشن هەم بۆ خۆیان و هەم بۆ کۆمەڵگەکەیان فەراهەم دەهێنن. بێگومان ئەگەر ئێمە لە منداڵیەوە بتوانین پەروەردەیەکی دروست، ئاڕاستەیەکی دروست و هەوڵ بدەین کار لەسەر خەون و خولیا و ئاوات و خۆزگەکانی منداڵەکانمان بکەین، بێگومان دەگەنە لووتکە و مەنزڵی سەرکەوتن و و داهاتوویەکی ڕۆشن بۆ خۆیان و بۆ کۆمەڵگەکە بنیاد دەنێن. بە پێچەوانەشەوە ئەو منداڵانەی کە هەمیشە دایک و باوکەکان شەیدا لۆمەیان ئەکەن و پێیان دەڵێن تۆ تا ماوی نابی بە هیچ و قڕ قوڕ بەسەری و کرێکاریت بۆ مێنێتەوە، بێگومان هەمیشە لە مناڵیەوەی تر ناچارە خۆی بۆ کۆڵکێشی و بۆ کرێکاری حازر بکا. بەڵام ئەو منداڵەی کە خەون و خولیایەکی جوانی هەیە هەر لە وێنە کێشانەوە بێ، هەر لەوەی کە شەیدا ئاماژە بەوە دەکرێت کە لە داڕشتنی قۆناغی سەرەتاییا باراک ئۆبامای سەرۆکی ئەمریکا ئاماژەی بەوە کردووە کە من مامۆستا پێم خۆشە ببمە سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە کاتێکا کەسێکی ڕەشپێست بووە کە ڕەشپێست لەو کاتەشا هەر مافی نەبووە لەگەڵ سپی پێستەکانە لە پاسێکا سوار بێ. ئێمە بە میوانداری کۆمەڵێ پەپوولە و دەستنێژی کۆمەڵگەکەمان کە ئەمڕۆ میوانی بەرنامەکەمانن و هەروەها یاریدەدەرێک بەڕێوبەری کۆلێژەکانی یونایتد ساینس بەڕێز مامۆستا دەرناغ ڕەوف ئەگەر نازانم ناوی کۆلێژەکانی یونایتد ساینس میوانداری ئەم بەڕێزانەمان کردووە باس لە بەهرە و تواناکانی ئەم ئازیزانەمان بۆ بکەن و پێوەرەکانی هەڵسەنگاندنیان و پێوەری بەخشینی خەڵاتەکان و خەڵاتەکان چین و گرنگیدان بەم قوتابیانە بۆ داهاتوو چ گرنگی و بایەخێکی بۆ کۆمەڵگەکەمان هەیە. بەڕێز مامۆستا دەرناخ ڕەوف یاریدەدەری بەڕێوبەری کۆلێژەکانی یونایتد ساینس زۆر بەخێر بێ سپاس بۆ ئامادەبوونتان ئێوەش زۆر بەخێر بن. زۆر سپاستان ئەکەین زۆر سپاس بۆم دەرفەتە. سەرەتا پێم خۆشە باسێکی پڕۆژەکان بکەم ئێمە لە 31ی مانگی پێشووە بە ئامادەبوونی بە ئامادەکردنی 408 پڕۆژە و لەگەڵ بە بەشداریکردنی 800 خوێندکارمان ئۆڵۆمپیاتی نێودەوڵەتی ئیمپۆمان ڕێکخست کە ئەم ئۆڵۆمپیاتە بۆ چواردەیەمین ساڵە لەسەر یەک خۆشبەختانە کۆلێژەکانمان ئامادەی دەکات و گرنگی ئەم پڕۆژانە لەوایە خوێندکارەکانمان لە تەمەنێکی زۆر مناڵیەوە. بی ئەمانەوێت تۆوێکی بیری داهێنەرانە بچێنین لە مێشکیانە ئەمانەوێت بەرهەمی دەستی خۆیان ببینن و هەموو شتێکی گەورەش لە سەرەتا لە کارێکی بچووکەوە دەست پێکات. ئەم خوێندکارانە لە تەمەنێکی زۆر مناڵیەوە گەر بتوانن پرۆژەیەکی جوان پێشکەش بە کۆمەڵگاکەیان بکەن ئەتوانن لە داهاتووە بیرۆکەی زۆر گەورەتر زۆر باشتر تەقدیم بکەن و پێشکەشی مرۆڤایەتی بکەن. و ئێمە ئەم پرۆژانە لە نۆ ئاستی نۆ بواری جیاوازە دابەشمان کردووە لە بوارەکانی کیمیا، فیزیا، بایۆلۆجی، وزە، زیندەوەرزانی و بواری کۆمپیوتەر و ڕۆبۆت. خوێندکارەکان هەریەکەیان لەو بواری کە خۆی پێی خۆشە و ئەو بواری کە خۆی بەهرەی تیایەتی، خۆی توانای تیایەتی، یەت لەم بوارەیە خۆی ئەدۆزێتەوە بە ڕاوێژکردن لەگەڵ مامۆستاکەیە، یاخود ئەو هەندێک خوێندکارمان هەیە خۆیان بیرۆکەیان تەقدیم ئەکەن یان لەگەڵ مامۆستاکەیان باسی ئەکەن، مامۆستا من پرۆژەیەکی لەم جۆرەم هەیە دەمەوێت پێشکەشی کەم. دوو مانگ ئێمە حازرکاری بۆم پرۆژانە ئەکەین پێشتر پێشوەختە، چونکە هەندێک پرۆژە هەیە پێویستی بە کات هەیە بۆ ئەوەی تۆ ئەنجامەکەی ببینی. لەگەڵ مامۆساکەیانە ڕاوێژ دەکەن و دوایەوە لە ساڵانە لە مانگی سێ کۆتایی مانگی سێ ئێمە لە ئۆڵۆمپیاتێکی شایستەدا لە ڕێوڕەسمێکی شایستەدا پرۆژەکان عەرز دەکرێن و لیژنەیەک هەڵسەنگاندنیان بۆ زۆر باشە مامۆستا ئەم خوێندکارانە خۆتان هەڵیان دەبژێرن یان هەموو خوێندکارەکانتان بەشداریان تێدا دەکەن یان ئەوەیە تەنها چەند خوێندکارێکە کە پلەی زیرەکیان زۆر باشە سەرکەوتون لە چاو خوێندکارەکانی ترا یان هەمووی بەشدارە بێت؟ بەڵێ ئێمە خوێندکارەکانمان ئاڕاستە ئەکەین هەموو خوێندکارەکانمان ئاڕاستە ئەکەین بۆ ئەوەی ئەم پڕۆژەیە بکەن بەڵام هەندێک خوێندکار هەیە زیاتر حەزی بە پڕۆژەی زانستیە حەزەکا بێتە پێشەوە ئێمە دەرفەتیان بۆ ڕەخسێنین بۆمە تەبان ئێمە خۆشمان ئاڕاستەیانەکەین تەشجیعیانەکەین بۆی پڕۆژەکان بکەن دەرگامان واڵا بۆ هەموو خوێندکارێکە ئەم پڕۆژەیە بکات حتمما لە پێشبڕکێشە ئەوانی کە سەرکەوتوو بن زیاتر یەنە پێشەوە. من پێم خۆشە نمونەیەک بگێڕمەوە لە پیرەمێر لە ڕۆژنامەی ژینا باسی سەردانێکی خۆیەکا بۆ هەڵەبجە کە لەوێ گۆرانی شاعیری ناسیوە و گۆرانی شاعیر دەچێ بۆ پیرەمێر دەچێ بۆ لای گۆرانی شاعیر لە هەڵەبجە لەوێ سێرەکا گەنجێکی زەریفە شعرەکان ئەنووس شعر ئەنووسێ بەڵام بە ترسێکەوە بە شەرمێکەوە نایەوێ پێشکەشی کۆمەڵگەی بکا. پیرەمێرد زۆر جێی هەڵوێستە ئەبێ لەمایە، یەتەوە بۆ سلێمانی و دووبارە ئەیبینێتەوە لە سلێمانی، شیعرەکانی ئەهێنێت لە ڕۆژنامی ژینا بڵاوی ئەکاتەوە، گرنگیکی زۆری پێیە و لە داهاتووە تەماشا ئەکەین سەیرەکەین گۆرانی شاعیر بەو شێوەیە ئەو کەڵە پیاوە دروست ئەبێ لە کۆمەڵگەی کوردیا و ئەوەی ئێمەش مەبەستمانە زەمینە بۆم خوێندکارانە ساز بکەین، چونکە بڕوامان وایە هەر خوێندکارێک هەر کەسێک لە تەمەنێکی مناڵی و بەهرەیەکی تیایە ئەم بەهرەیە پێویستەکە پەری پێ بدرێت. کەواتە دەتەوێت پێمان بڵێی کە خێزان، کۆمەڵگە، زۆر جار مامۆستاکان بکوژ و لەناوبەری خەون و خولیا و بەهرە و لێهاتوویەکانی مناڵانی کۆمەڵگەکەمانن. با با نەڵێین بکوژ، ئەتوانین بڵێین دەرفەتێکی وامان بۆ ڕەنە بۆ نەڕەخساوە کە ئێمە ئەم جۆرە پڕۆژانە بکەین، بەڵام ئێستا لە وڵاتەکەمان ئێمە وەکو کۆلێژەکانی یونایتد ساینس هەستاین بەوەی کە دەرفەتێکی وا بڕەخسێنین، زەمینەیەکی وا ساز بکەین بۆ خوێندکارەکانمان، چواردەیەمین ساڵیشە ئەیکەین، ساڵانی داهاتووش بەردەوام ئەبین. زۆر باشە مامۆستا ئەم خوێندکارانە و پڕۆژانە تەقدیمەکەن فیکر و هزری خۆیانە یان ئەوەیە لە کۆلێژەکەتاندا فێریان دەکەن یان ئەیخوێنن وەکو وانەیەک؟ بەڵێ ئێمە وەکو background لەسەر پڕۆژەکان، پڕۆژە چییە، چۆن بکرێت، سیمیناریان پێشکەش بکەین بە خوێندکارەکانمان، ئەو پڕۆژانەی کە لە پێشووە کراوە لە ڕێی سیمینارەکانەوە مامۆستاکان پێیان دەڵێن و خوێندکارەکانیش لەمەوە فکرەیەک وەرەگرن یا خۆیان بەرهەم دەهێنن یا خۆیان پرۆژەیەنن یاوە تا هەندێک خوێندکارێ زۆر حەزی بەکردنی پرۆژەیە ئەوێ پرۆژەیەک بێت بە هاوکاری مامۆستاکەی پرۆژەیەک دروستەکەن و پێشکەشیەکەن. زۆر باشە دەچینە لای ئەو خانمە زۆر بەخێر بێی ئەگەر خۆت بناسێنی و تەمەنت چییە و چیت پێشکەشی ئێمە و کۆمەڵگە کردووە. زۆر سوپاس من ناوم یارا دیاری نیهاد. یارا دیاری. 17 ساڵم بەڵێ لە مایکەکەت زۆر نزیکەیتەوە. 17 ساڵم لە پۆلی یانزەم لەم پرۆژەیە بەشداریم کردووە پرۆژەکەی ئێمە باس لە بەکارهێنانی هەنگوینەکە بۆ چارەسەرکردنی chronic non healing ulcer chronic non healing ulcer جۆرە برینێکە کە لە ماوەی سێ بۆ دوانزە مانگە چاک نابێت و هیچ هیچ گەشەسەندن بە خۆیەوە نابینێ ئەم جۆرە برینە ئەگەر چارەسەر نەکرێ ئەو برینە لە چ کۆئەندامێکی ئینساندایە؟ لە سەر پێستی لە قاچی لە لەشی لەو مرۆڤانە زیاتر ڕوئیا کە ئەچنە تەمەن و یان کە شەکرەیان هەیە ئەگەر ئەم جۆرە برینە چارەسەر نەکرێ ئەبێتە هۆی gangrene یان هەنە جاریش ئەبێتە هۆی سەڕەتان و نیشانەکانی ئەم برینە ئازارێکی زۆرە لەسەر برینەکە بۆنێکی ناخۆش لە برینەکەوانێ و هاتنی جەڕاعەت و هەنێک جاریش برینەکە. بەرەو گەورەی ئەچێ بچوک بیرۆکەی نابێتەوانێ. چارەسەرکردنی ئەم برین و نەخۆشیەت بە هەنگوین لە چیەوە بۆ هات چۆن چۆنی کە توانی تیا سەرکەوتوو بی پاشتریش لە زاری مامۆستاکەتەوە بزانم ئایا هەر وەسفی خۆتەکەی یان هەر بەڕاست داهێنانەکەت شتێکی جوانە. ئەم پرۆژە ئەم نوعە برینە زۆر زۆر باوە برینێکی زۆر زۆر باوە چەندها کەس ئەناڵێنێ بە ئەم برینە دەستیەوانێ. ناوی چیە هیچ ناوێکی هەیە لە عیلمی طبا؟ Chronic non healing ulcer. Chronic پێمان ulcers. ناوترێتەوە. بەڵێ و ئێمە بە بۆنەی ئەو بۆیە هەنگوینمان بەکارهێناوە research مان بۆ کردووە لەسەری بە یارمەتی مامۆستاکانمان تەبعەن بێ مامۆستاکانمان ناتوانین بگەین و هەروە supervisor ەکەی خۆمان کە دکتۆر دیاری نیهادە بە بۆنی بە بۆنی چەند تایبەتمەندیەکی هەنگوینەوە دۆزیمانەوە کە توانین هەنگوین بەکاربێنین بۆ ئەمە و یەکێ لە تایبەتمەندەکانی acidic pH ەکەیەتی کە لە 3.2 بۆ 4.6 وا لە خوێن ئەگا ئۆکسجین بنێرێتەوە بۆ شوێنی برینەکە وای لێ بکا کە خۆی چارەسەر بکاتەوانێ دووەمیان sugar content کە ئەبێتە هۆی osmotic effect وا ئەکا کە ئاوی ناو شانەکان هەڵبمژێت و ژینگەیەکی شێدار بۆ برینەکە دروستەکە کە چاک ببێتەوانێ هەروها دانێکیشان antibacterial effect کە بۆنەی osmotic effect ەکەوەیە ڕێگە ڕێگە لە هەموو بەکتریا گرێ بێتە ناو برینەکەەوە تەنانەت ئەگەر بەکتریایەکیش بێ antibiotic resistant بێ واتە بتوانێ بەرپەچی ئەنتیبایۆتیکیش باتەوانێ کە لەلایەن زاناکانەوە داهێنراوە هەنگوینەکە ئەتوانێت ئەو بەکتریای کە لەناو برینەکەی ئەوەش بکوژێ. ئێستا ئێوە هیچ نەخۆشێکتان تاقی کردوێتەوە؟ ئەوە نەخۆشی چارەسەر کراوە؟ بەڵێ ئەوە نەخۆشی خۆمانە هەشت مانگە ئەو برینە لە قاچیایەتی ئەو برینەوەی و هەر هیچ بەرەو پێشچوونێکی بەخۆی نەبینی ئەمە بۆ ماوەی دوو مانگ هەموو ڕۆژە هەنگوینمان بۆ خستە سەر برینەکە و شاشێکمان لە ڕۆژانە بۆمان ئەگۆڕی ئیتر وردە وردە تیاتی پیشانی ئەیا چۆن لە چیەوە ئەبێ بۆچی بە ماوەی دوو مانگ بە تەواوەتی چاک بۆتەوە. ببورە ئێوە لە کوێ ئەم نەخۆشانە ئەبینن ئایا سەنتەرێکی تایبەت بە خۆتانە یان تەنها لە کۆلێژە؟ لەگەڵ supervisor ەکەمان دکتۆر دیاری نیهات لەگەڵ ئەو دکتۆرەیە یارمەتی دەرمان بۆ زۆر لەگەڵ مامۆستاکانیشمانە ئەوانیش زۆر زۆر یارمەتی دەرمان. مامۆستا دەرناخ دێمەوە لای جەنابت ئەگە مایکەکە بدەیتەوە بە مامۆستا دەرناخ گرنگی ئەم داهێنانەی یارا یارا خانم لە چیدایە و جەنابتان وەکو یاریدەدەرێکی بەڕێوبەر یان وەکو ئەوەی کە سەرپەرشتی پرۆژە و داهێنانەکانی ئەوانەکەی گرنگی ئەمە لە چیدایە و تا چەند ئەتوانین ئێمە وەکوڵێ زیاتر گرنگی بەم داهێنانە بدەین و کۆمەڵگەکەمانی پێ ئەو کەسانەی کە نەخۆشن چارەسەر بکەین. بەڵێ یانی ئەو تێڕوانینەی کە ئێمە هەمانە بۆ خوێنکارەکانمان یا بۆ ئینسانیەت هەمانە پێمان وایە هەموو کەسێک وەکو باسم کرد توانایەکی هەیە بەهرەیەکی هەیە ئەگەر زەمینە بۆ ئەم توانایە ئەم بەهرەیە ساز بکرێت ئەگەر ڕێنیشاندەرێک هەبێت ئەگەر مامۆستایەک هەبێت ئەتوانێ ئەم بیرۆکەیە پەری پێ بدرێت و بیرۆکەی زۆر جوانیش دەتوانێت چارەسەری زۆر جوانیش بدۆزرێتەوە زۆر باشیش بدۆزرێتەوە و ئەمانەیە زاناکانی داهاتوو پەروەردە بکەین ڕاستەکەی چونکە وەکو خۆتان نەزانن کۆمەڵگا پڕێتی لە کێشە پڕێتی لە کێشە و مەشاکیل لە هەموو بوارە جیاوازەکانە حت لە بواری ژینگە هەمانە لە بواری پزیشکیا هەیە و ئەم کێشانە هەم خوێنکارەکان چارەسەرێکیش دەدۆزنەوە هەم توانە و بەرەکانی خۆشیان ئەکەن گرنگی ئەم پڕۆژەی ئەم خوێنکارەشمان ئەوەیە کە بە شتێک نییە لە خۆیەوە کردبێتی بە داتاوە قسە ئەکات بە ڕاویش لەگەڵ مامۆستاکەیە یەک دووەمینیش لەگەڵ دکتۆرێکە لەگەڵ دکتۆر دیاریە ئەم پڕۆژەیان کردووە و چارەسەرەکەش دۆزراوەتەوە یعنی هەوڵێک هەیە کۆششێک هەیە دەرەنجامەکەشی ئەبینینەوە. دەتوانین بڵێین یارا خانم یەکەمین داهێنەری ئەم بوارەیە کە تا ئێستا خەڵک نەیتوانیوە چارەسەرێکی گونجاو بۆ ئەم برینە بدۆزێتەوە؟ ڕەنگە هەبێت شێوازی جیاواز هەبێت، بەڵام پێویستەکە ئێمە ڕێگاکانی ڕێگەی جیاواز بگرینە بەر بۆ دۆزینەوەی چارەسەرەکان، یانی بیزەبت لەم پڕۆژەیە لەم برینەیە حەتمەن چارەسەری تر هەیە گونجاوتر هەیە، بەڵام ئایا ئەگەر بە چارەسەرێکی سروشتی وەکو بەکارهێنانی هەنگوین کە سوود و قازانجێکی زۆری هەیە ئایا ئەم چارەسەرە دۆزراوەتەوە ئەتوانین بڵێین یەکەمە یارە خان. زۆر باشە دەچینە لای ئەم ئازیزەمان پێمان وایە ئەمەیان دوو دیاریشی بەدەست هێناوە دوو میدالیای ڕێز ناوی خۆت و تەمەن و ئەو پرۆژەی کە پێشکەشت کردووە. باشە زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە من ناوم ئارا بەشیر مەنوچەر لە United Science کۆلیجی secondary boys لە پۆلی هەشتم پرۆژەکەی من لە بواری زانستە environment کە باس تەمەنت چەنە کاکە ئارا؟ 14 ساڵ. بەڵێ. تەمەن درێژ بی. زۆر سوپاس. ئەوەی من باسی تاقە شەمسی ئەکات smart solar energy تاقە شەمسەکەی کە لەو ماتۆڕە ئەبەستیت لەگەڵ تیشکی خۆرە ئەسوڕێتەوە بە دوو حاسە بۆی بتوانێت قوەیەکی زیاتری خۆر وەرگرانی لە زیایی چونکە ئێمە کە لەسەر پلینەوە دایەنین خۆر بەس کە لە ناوەڕاستە یعنی بە تەواوەتی لی ئەیات کاڕواتە خۆر هەڵات و خۆر ئاوا بەشێکی بەری ناکەوێت بەڵام ئەمە لەگەڵ ئەم حاسانەیە کە ئەسوڕێتەوە بەشەکە وەری ئەگرێت ئەو بەشێکە وەری ناگرت کە. بەرکەڕێکە وەستا ئەو کاتە قوەیەکی زیاتر وەرەگرێت و یعنی هەم تیشکی خۆریش بە زیایە نایەین و هەمیش قوەی زیاتر بۆ خۆمان وەرەگرێت ئەگەر ئەمە تەتبیق کرێ لە وڵاتی ئێمە لەوانەیە کێشەی کارەبا حەل بکرێ. ئەو ئەبێ ئێستا توانین جەنابت ئیشی پێ بکەی ئەمە؟ ئا ئەرەوەڵا بەس یەک دەقە. ئەو پێویستی بە power bank ە بۆی ئیشی پێکەم. یەکێ light ی مۆبایل ئەمە مۆبایل و ئەمەش light ەکەی. زۆر سپاس. ئێستا ئەوە چونکە ئەوە لێی ئەیات حاسەکە ئەمەیان ئەیخوێنێتەوە ڕووەکاتە ئەوێ چونکە هەستەکە تیشکی خۆر لەوێ زیاترە. یانی خۆی وەکو گوڵە بەڕۆژە بە دوای تیشکەکە بەڵێ ڕە خۆی بە دوای تیشکەکەیا ئەگەڕێ. ئەمەشیان ئەگەر ئەمە تاریکەی بیەی لەم حاسەیەیان ئەبێ بسوڕێ بۆ ئەم سەر. دەقە عەفو. ئەو تیشکەکەی بە قوتە نایخوێنێتەوە. بەس خۆرەکە لە هەر خۆرەکە لە کوێ بێ تیشکی خۆر لە کوێ بەقوەتر بێ ڕوو ئەکاتە ئەوێ ئەو ئێستا ئەو زۆر زۆر بەقوەترە وەک لەمە بۆیە ڕوو ئەکاتە ئەوێ بەڵام ئەگەر ئەمە یعنی لە جیاتی حاسەیەک چوار حاسە دانیت ئەتوانێت بەم سەریش و بەو سەریشا بسوڕێت یعنی هەتاکو حاسە بیرۆکەی ئەمەی ئەمەت لە چیەوە بۆ هات گرنگی ئەمەت لە چیەوە بۆ دۆزیەوە کە شتێکی وا دروست بکەی؟ وەڵایی لەسەر PlayStation بووم کارەبا ئەبڕا. ئەبڕا ئیتر شێت ببووم بە دەستیەوە ئیتر ئەموو خۆزگە یعنی باوکم دانێکم بۆ بکڕێت لەم تاقە شەمسیە بۆی inverter یا شتێ. مایکەکە دێ مامۆستا دەرناخ منداڵی ئێمە لە ئێستەوە هەرچی بەهرە و توانای هەیە تەکنەلۆژیا و PlayStation وەکو کاکارە ئاماژەی پێکا و iPad و یاری ئەلکترۆنەکان زنجی درامانەکان دراماکان ئەیکوژێ بەڵام کاکە ئارا توانیوێتی بە نەگبەتی PlayStation ەکەی بڕانی کارەباکەی داهێنان وەکۆڵێ مێشکی بجوڵێنێ نەک بیگا بە شەڕ لە ماڵەوە لەگەڵ دایکە ئەم مەبەستم ئەوەیە منداڵی ئێمە هەر لە سەرەتاوە تەکنەلۆژیا ژیانی داگیر بکا و هەیمەنەی بەسەرا بکا و خەون و خولیا و بیرکردنەوەکانی تەنانەت مەکتەبەکەشی لەدەست بدا چۆن چۆنیە و دوایش باس لە بیرۆکە و داهێنانەکەی کاکە ئارامان بۆ بکە. بەڵێ تەکنەلۆژیا تەبەن لەگەڵ سوود و قازانجەکانیانە بە داخیشەوە زەرەری خۆی هەبووە و ئێستا بە لە قوتابخانەکانە بە جدی ئەیبینین ئەمە زەرەرەکانی تەکنەلۆژیا ئاستی خوێنکارەکان کە چۆنیان لێهاتووە. ئەمەش وەکو وتم قازانجی هەیە و سوودیشی هەیە بەڵام پێویستەکە ئێمە ئەم تەکنەلۆژیا ناتوانین ئێمە ڕابکەین لە تەکنەلۆژیا لە سەدی 21 ئەژی ناتوانین لە تەکنەلۆژیا ڕابکەین لەبەرەوە پێویستەکە ئەڵتەرناتیڤ بۆ ئەمە بدۆزینەوە ئەڵتەرناتیڤ چییە بۆ ئەم شتە بەکارهێنانی تەکنەلۆژیا داهێنانێ بکەین لێرە ئێمە زانین کە لە کوردستانە کێشەی کارەبامان هەیە واقعەکە کەسمان ناتوانین لێ ڕابکەین و ئەم کاکە ئایش چی کردووە هاتووە ئەم پرۆژەی هاتوتە مێشکیەوە منە بێ چارەسەرێکی کارەبا بدۆزمەوە یعنی ئەم پرۆژەیە بێگومان ینی من لەوە زۆر دڵنیام کە لە داهاتووە ئەم پرۆژەیە گەورەترە بێت شتی گەورەتری لێ بەرەمەێن کاکە ئارا تۆ بەمە توانیت چارەسەری بڕانی بەردەوامی کارەبا بکەیت و PlayStation ەکە درێژە پێ بدەیت بە یاریکردنەکە؟ ئای من ناتوانم تاکی سەڵەسەو بەمێ کە ئای بە تەواوەتی چاکە بێت کارەبا بەڵام ئێستا ئەگەر ئەمە بە پرۆژەیەکی گەورەتر بکرێ ئای یەک تۆز ئەو تاقە شەمسیە گەورەتر بێت چارەسەری ماڵێکەکە ئەتوانێت کارەبای ماڵە دابین کە. چارەسەری PlayStation ەکەی تۆی کرد؟ من خۆم جارە دروستم نەکرد یانی بە تەواوەتی بەس ئەوەیە بە ببورە دەست خۆش لەبەری کە کاتمان کەمە با ئەوانیش پرۆژەکانی خۆیان پێشکەش کەن و قسەمان بۆ بکەن تۆ ناوت چیە گوڵە گیان تەمەنت چەنە و پرۆژەکەی تۆش چیە؟ زۆر سپاس من ناوم ڕان محەممەدە. 13 ساڵم ڕەهەند ڕەهەند محەممەد من لە سیانزەم لە پۆلی حوتم پرۆژەکەی ئەمە شتێکی سووکە و باسی پرۆگرامێکەکە حساباتمان بۆکەم حساباتە پێویستمان پێەتی بۆ چەند شوێنێکەوە کە ئێستا کێشێت چکە زۆر پرۆگرامە لێرە بە سارێکی زۆر گەورایی فرۆشێت بەڵام شتەکە قورسە و تێگەیشتنێکی زۆری پێچێت تاوەکو تێگەی ئێمە شتێکی گەورەمان دروست کردە کۆمپانیای گەورە بتوانێت بەکاری بێنێ. بەڵام لە کاتی بەکارهێنانە زوو بتوانین تێبگەین پرۆگرامی کە بە شەش مانگ ساڵە ئەنجا تێگەی ئەمەیان هەر سێریکەی ئەتوانی یەکسەر تێبگەی ئەم پرۆژەیە patent و شتمیش بۆ دانا بەرەی لەژێر دەستی خۆمان بێت و کۆنترۆڵ بکرێت کەس ناتوانێت کۆپی ئەم شتە بکات. بەتەمای خۆت بوو یان مامۆستایەکان فکرەکەی خۆمان بوو. ئێمە مامۆستاکە بەتەمایش مەسەن شتێ و ئاگاداری پۆل بین بەڵام ئێمە زۆر بەلامانەوە مەسەن شتی خاوە کردەوە کۆمپیوتەرەکەی خاوە کردەوە ئەنجا بەلایەمەوە زۆر ئیسفادەیەکیشی بۆ نابوو. بەڵام بۆیە ویستمان ئەم شتە دروست کەین کە یارمەتیەکی زۆرمان با. من و ئەم هاوڕێمان بەیەکەوە دروستمان یانی کرد. هەردووکتان پرۆژەکەتان بەڵێ. یەکێکە ئێوە؟ من بەشێکی زۆر باشە. coding ەکەم دروست حەزەکەی کردووە. بیە بویش با ئەویش کەمێک قسەی خۆی لەسەر بکات. بناسێنێ دەست و. خۆش زۆر سپاس. زۆر سپاس من ناوم کارا کەیوانە سیانزە ساڵم لە پۆلی حەوتم. من و ئەم هاوڕێم بەیەکەوە ئەو project ەمان دروست کرد ئەو پرۆژەمان دروست کردووە لەبەرەوەی یارمەتی businessman ەکان بین ئێستا من خۆم باوکم businessman ێکە ئیشە ئەم بەم پرۆژەیە ئەتوانین ئیشەکەی بۆ ئاسان کەی ئێستا باوکم خۆی نوعێ لەم پرۆژەی کڕی بوو پارەیەکی زۆری پێ ئەبوو زۆر زۆری پێ ئەبوو. باوکت تا چەند یارمەتیدەرت بوو، تا چەند هاندەرت بوو لە پێناو ئەوەی کە داهێنانە بچووکەکەی کوڕەکەی بەرز بنرخێنێ و وەکو ئەڵێ تا چەند دڵخۆش بوو بۆ داهێنانی تۆ؟ وەڵا بەڕاستی من من و ئەم هاوڕێم بەیەکەوە دەستمان پێ کرد بەم پرۆژەیە باوکم پێی خۆش بوو کە ئەم پرۆژەیەمان بەیەکەوە دروست کردووە بەتەما بوو لەشمان وەرگرێت و ئەوەی خۆی وازێ بێنێت. ئەی چی بە دیاری بۆ کڕیت؟ وەڵا جارێ هیچ جار یەک بەتەماین update ی گەورەی بۆ کەین ئیشەکە زۆر ئاسانتری بۆ کەین ئێمە پرۆژەکەمان بە database ێکەوە ڕەبتە database ەکە بۆ منە تۆ شتێک ئەفرۆشیت کۆمپیوتەرێک ئەفرۆشیت شوێنێک هەیە پەنجەی پێ ئەنێی کە پەنجە پیانە ئەتوانێ ئەباتە شوێنێکی تر لەو شوێنەوە ئەڵێی کۆمپیوتەرێکم فرۆشتووە بۆ نمونە بە 500 بە 500 دۆلار دۆلار 500 دۆلار بە 500 دۆلارەکە کە ئیفرۆشی پێت ئەڵێ چەنە قازانجی کردووە چەنە زەرەریش کردووە پێت ئەڵێ لە لە بینەکەدا شوێنەکەی کە کۆمپیوتەرەکان لێ داناوە چەنە کۆمپیوتەرە ماوە چەنێک فرۆشتووە و چەند قازانج کردووە. زۆر باشە. دەست خۆش ببورە ئەگەر دەینەوە لای بگەڕێمەوە لای مامۆستا دەرناخ مامۆستا و باسی پرۆژەی و دوات زەمان بۆ بەس بکەن. ببورە ڕیاز مامۆستا دەرناخ پێم بڵێ بزانم گرنگترین پرۆژەی ئەمان کام پرۆژەیان زۆر زۆر پێشکەوتوو بوو بەلای ئێوە کە زۆر گرنگ بوو کامیان پێشکەوتنی بەدەستهێناوە کام پرۆژەیان زۆر گرنگ بوو؟ بەڵێ حتمما هەموو پڕۆژەکان گرنگی گەر خوێندکاری کەشتان هەبێت کە پرۆژەی تەقدیم هەمویان گرنگە مەبەستم چییە؟ بەدەر لەمانیش خوێندکاری کەتان هەیە کە پرۆژەی تەقدیم کردووە هەر بە شێوەیەکی گشتی کام پرۆژەیە بەلای ئێوە زۆر گرنگ بوو کە پلەی باشی بەدەستهێنا بێت بەڵێ ئەو پرۆژانی کە پلی باشیان بەدەستهێناوەی کە لە خەیاڵەوە چونکە پرۆژەکانمان زۆر زۆرن وەکوتم لە نۆ بواری جیاوازە ئەو بوارانە چین؟ بوارەکان کیمیا فیزیا، زیندەوەرزانی، ڕۆبۆت، کۆمپیوتەر، وزە، ژینگە، لەم بوارانەیا بوو. یەکێک لەو پڕۆژانە با بڵێین زیاتر لەسەر ئاستی وزە بەرهەمێنانی کارەبایە. یانی خوێندکارەکان بیر لەوە کەن و کێشەی کارەبایە لەبەرئەوە چارەسەرێک پێویستەکەن بدۆزینەوە. خوێندکارێکمان هەڵسابوو بە کردنی پڕۆژەیەک ئەویش ئەڵێ تاسەمان هەیە لە کوردستانە کاتێک تاسەیەکی دروست کرد بوو سارە بەسەر تاسەکەی ڕوە بەهۆی ئەو جوڵەی میکانیکی کە تیایەتی کارەبا دروست دەکات ئەم پرۆژەیە زۆر پرۆژەیەکی original ە لە لای فکرەکەش بەتەواوەتی لای خوێندکارەکەەوە دروست بووە. خوێندکارێکی ترمان پرۆژەیەکی تەقدیم کردبوو دروستکردنی درۆنێ بوو ئەم درۆنە بۆ گەیاندنی دەرمان بوو بۆ کاتی پێویست لە کاتێکی کەمە بۆ نمونە ئەڵێت ئەگەر لێرۆ بچینە سیتەک ماوەیەکی زۆری لاوە چێ بە 15 خولەک 20 خولەک بگەینە سیتەک لە سیتەک بۆ نمونە ئەگەر یەکێک دوو پشک مار پێوی بدات هەندێک حاڵەتی پێویستەکە بە خێرای چارەسەر بکرێت ئەگەر نا تووشی مامۆستا لەبەر کاتی بەرنامەکەمان زۆر کەمیەوە پێم خۆشە باسی گرنگی پرۆژەکەی کاکە ڕەهەند و کاکە کاکە کارامان بۆ بکەی و دەتوانرێت چۆن برەو بەم جۆرە پرۆژە و داهێنانە بدرێت. بەڵێ ئێستا چەنها کۆمپانیا هەیە لە بوارەکانی database ا کە ئیشەکەن دروستکردنی database ێک بۆ کۆمپانیاکان ئەم و بە پارەیەکی زۆریش دەیفرۆشنەوە لە بیزنسە ئەم خوێندکارانەش هەڵساون بۆی کە فکرەکان لە کۆمپانیەکەی باوکیانەوە وەرگرتووە database ێک دروستکەن لە تەمەنێکی زۆر مناڵیەوە ئەکرێن پرۆژەیە هەبێت یعنی لە دەرەوە لە کۆمپانیا گەورەکان بیکەن بەڵام ئەوەی کە دووبارە ئێڵێمەوە خوێندکارەکانمان لەم تەمەنە مناڵیەوە بتوانن database ێک دروست بکەن لە وەکوی کە باسان کرد شۆڕشێکی تەکنەلۆژیا هەیە تەکنەلۆژیا بە شێوازێکی باش بەکار بهێنن بتوان database ێک دروست کەن ئەمە زۆر زۆر گەورەیە بۆ ئێمە. زۆر زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا بەناو خوا شەیدا من ببورە هیچ ڕیاز داهێنانێکم نەبووە. پرسیارێکم هەیە بۆ مامۆستا مامۆستای بە ڕێنمایەکتان بڵاو کردوێتەوە کە ئەم جارە جیاوازترە کە خوێندکارانی قوتابخانەکانی دیکەی کۆلێژەکانی کە ئەتوانن بەشدار بن لەم پێشبڕکانەیەوە بە مەرجێک کە زمانی ئینگلیزی بزانن ئەگەر تۆزێ ڕوونکردنەوەم بۆ بێ لەسەر ئەمە زۆر سپاس. بەڵێ ئەمساڵ ئێمە ڕوونکردنەوەمان دا چونکە هەڵسەنگاندن کە کردمان بۆ پرۆژەکان بە یاری هەماهەنگی لەگەڵ وەزارەتی پەروەردە بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی و لەگەڵ زانکۆکانی سلێمانیە هەڵسەنگاندمان بۆ کرد ئەو ڕێنماشمانە کە خوێنکارەکانی تر ئەتوانن بەشداری بکەن بۆ ساڵی داهاتووش پلانی لەو جۆرەمان هەیە خوێنکارێک ئەگەر پرۆژەیەکی هەبێت ئەتوانێت بەشداری مایەی شانازین چاوی یەک بە یەکتان ماجەکەم ئینشاڵڵا داهاتوویەکی ڕۆشنتان هەبێ کۆمەڵگەش بەرەو ئەم شتە باشانە هەنگاوەنێ و تۆش چارەسەری کۆمەڵگەکەمان ئەکەین ئێوەش ئینشاڵڵا بزنس پلانەکان سوودتان لێ بین و ئەگەر دیاریشیان پێدان ئێمەش بێبەش.